يتكلم لفترة قصيرة لأعضاء الجمعية وللشعب العراقي، فليتفضل سيادة الرئيس. چواردە ساڵ لەمەوبەر سەرۆک مام جەلال بوو بە یەکەم سەرۆک کۆماری کورد لە مێژووی عێراقدا و هەڵبژاردنیشی ڕۆژێکی مێژووی و گرنگ بوو لە مێژووی فەرمانڕەوایی عێراقدا. لەو سۆنگەیەوە کە بۆ یەکەمین جا سەرۆک بە ڕێگەیەکی دیموکراسیانە بۆ عێراق هەڵبژێردرا، هەڵبژاردننی سەرۆک مام جەلال بە سەرۆک کۆماری عێراق کاردانەوەی گەورەی لەسەر ئاسی ناوچەکە و جیهانیشی لێکەوتەوە. لەو ڕۆوە کە سەرۆک مام جەلال سیاسەتمەدارێکی ناسراو بوو بە لەیاتووی و سیاسی و ژیری لە مامەڵەکردنی دیبلۆماسی کە پێویست بووە بۆ ئیدارەدانی وڵاتێکی وەک عێراق. ڕۆژی 6 نیسانی ساڵی 2005 سەرۆک مام جەلال لەلایەن ئەنجومەنی نیشتیمانی ئەو دەمەی عێراقەوە بە زۆرینەی دەنگ بە سەرۆک کۆماری عێراقی فیدراڵ هەڵبژێردرا. سەرۆک مام جەلال لە کایی سیاسی عێراقی سیاسەتمەدارێکی بە ئەزموون بوو کە توانی گرێکوێرەکانی کۆمەڵگەی سیاسی عێراق بکاتەوە و فاکتەرێکی کاریگەر بوو بۆ پەڕاندنەوەی عێراق بۆ کەناری ئارام. ئەو دەمەی ئەو وڵاتە لە قەیرانێکەوە بۆ قەیرانێکی تر دەچوو، سەرۆک مام جەلال بە لەیاتووی خۆی توانی پردێک لە نێوان لایەنە ناکۆکەکانی عێراقدا بنیاد بنێت. هەرچەندە سیمبولێکی خەباتی کورد بوو لە پێناو مافەڕەواکانیدا، سەرۆک مام جەلال دوای ڕوخانی ڕژێمی پێشووی عێراقیش لە کوردێکی شۆڕژگێڕۆ بوو بە سمبولێکی عێراقی فیدراڵی فرەپێکاتە. سەرۆک مام جەلال پۆستی سەرۆکایەتی عێراقی بەکارهێنا لە پێناو گەیشتن بە عێراقێکی یەکریز و ئازاد. ئەگەرچی ئەو پۆسە تا ڕادەیەکی زۆریش تەشریفاتی بوو، ئەویش لە سەختترین قۆناغدا لە مێژووی هاوچەرخی عێراقدا. لەگەڵ ئەوەشدا سەرۆک مام جەلال پابەند بووە بە بیر و باوەڕەکانی خۆیەوە و وەک سەرۆک ئامادە نەبووە تەنانەت فەرمانی لە سێدارەدانی سەدام حوسێنیش ئیمزا بکات. سەرۆک مام جەلال لە یەک کاتدا سمبولێکی عێراقێکی یەکگرتوو بوو لە ڕێی بەشداریکردنیشەوە لە نووسینەوەی دەستوری عێراقدا شەڕی بۆ دەستهەبەرکردنی مافەکانی گەلی کورد دەکرد.